سڵاو هاوڕێیانم کاتتان باش. لە ڤیدیۆم جارەیە باسی شتێکی زۆر خۆشەکەین، ئەویش مۆزوعی شەقبوونی مانگە. لە مۆزوعمە زۆرم حەز دێ، مەزەی منە. جا ئەم بابەتە کە زۆر لایەنەوە قسەی لەسەرکەین، بۆ نمونە لایەنە مێژووەکەی کە ئیتر قسەی قۆڕەکەن مسوڵمانەکان، بۆ نمونە فڵانەشم باسی کردووە، ماکە دێ باسی یان لە ڕووی توڕاستی ئیسلامی خودی خۆیەوە کە چی جێڕاوێتەوە نازانم چیەوە ترانێک بیانویان هێناوەتەوە نازانم چێمان ناکەیم قسەی دەسەکرێ و لەلایەنی زانستیشەوە قسەی دەسەکرەوە. چا خۆی شتە خۆشەکە، یان ئێمە باز لە توڕاستی ئیسلامەکە بێنین، قسەی زۆر لەسەرە. لە ڕووی زانستیەکەوە ئەم بابەتە تقریبەن کە دروست بوو، یعنی سەرەتا کە ناسا و زانست سەرمایەندوویان مانگ شەق بووە بۆ ڕسمەوە دەستپێکە کە دامناوە، ئەو ڕسمی سەر شاشەکە. ئیتر ئەم ڕسمە بڵاو بۆ یانی نازانم وەکو ئینێک بڵاو کرایەوە لە هەموو گۆڤار و سایت و پەیج و ئەم شتانەیە کە ئەمە بەڵگەی شەقبوونی مانگە و ناساش دانی پیانەوە. ئیتر شتەکە دەرێ هەرەوە نەبوو، ئیتر هیچی تریان نەیە. ئەم خەتە چۆنە بۆ ئەلیاتۆ بۆ نزیکە، بۆ لە دوورۆ ڕسمی نەگیرەوە باشە، ینی تۆمە زوم کراوە، ئەمە ڕێک پێوتێ کلۆز ئاپ، هەنی ڕێک زوم ئین کراوە لەسەر ئەو ڕسمە، ئەی بۆ لە دوورۆ پیشانی نادێ. بەرحاڵ جام لە قسەکەی من لەسەر ئەو بابەتە نییە لە ڕووی زانستیەوە، زۆر ینی زانستیەوە چینە باسیەکەین، بەڵام زیاتر حەزەکەم لەسەر ئەو بابەتە قسەکەم، ئەو ڕسمە چییە کە بڵاوکرێتەوە، ئەو کارەکەی چییە. جا ئەمە بێنە سەر ئەم ڕسمەی تر، ئەمەیان کە هینام ئەمە ئەوەی کایبینن کیلۆمەترێکە وەکینە نووساو لە خوارەوە لە سایتی ناسا وەرگیرەوارە تۆڕم بنووسن دوای پیشانتانێم. گوایە بەرحاڵ ماکۆنەکانی قسەیش خۆشیە و ئەوت ناسا دانی پیاناوە دوای سڕیوێتەوە. بەرحاڵ با نەچینە بابەتەوە، بێنە سەر بابەتەکەم. یەکەم ئەو خەتەی کە ئەو دوێنەی کە دامنا هۆکارەکەی چین، هۆکارەکەیان ئەمە کە بێنە سەر ناساوەکەی بینن، ئەمە سایتی ناسایەوە کە خەتم پیاناوە لەسەرەوە سایتەکەی دیاریکراوە 2019 کە پێشتریش دامراوم، بەناوی shrinking moon may be generating moonquakes. ئەمە ناوشانی بابەتەکەیە. جا باسی چیەکات سێریکەن ئەوەی کە خەتم پیاناوە لە خوارەوە لە ناو وینەکەیە، ئەڵێ getting more than about 150 پێ واتە 50 مەتر. ئەو خەتی کە مسوڵمانەکان باسیەکەن 50 مەترە، یعنی ئەگەر بڕیارە مانگ شەق بوو بێت ئەبێ بە دەوروبەری مانگە خولابێتەوە، نابێت یەک خەتی شوختێکە، ئەمە شوختێکە، شتێکە شوختێکی بردووە. ئێستا بۆ نمونە تۆ ئەگەر شووتیەک بکڕی شوختێکی تێبوو مانەوێنێ شەق بوو دوایین بووە شوختێکی تێبووە. هۆکارەکەشی چییە؟ ئەمە سایتێکی خۆی ئەوە لە نیشان باسیەکە، هۆکارەکەی مونکوێکسە. مونکوێک واتە چی؟ چۆن ئێمە هەڵێن بوومە لەرزە یان زەمی لەرزە، واتە بوومە لەرزەی سەر مانگ. لە مانگی ژامان دیاردا هەیە، ئەوی پێنجی بە خاکی مانگەوەیە. جا ئەم بابەتە ئەو وێنەیە ئەگەر بێنە سەر وێنەی داهاتوو، ئەم وێنەیە ئەو وێنەی کە هێڵەکەی بۆ کێشا لە لای دەستە ڕاستە، ئەم وێنەیە کە مسوڵمانەکان دایمەن باسیەکەن. ئەم وێنەیە 300 کیلۆمەترە. ئەم وێنەیە کە مسوڵمانەکان باسیەکەن 300 کیلۆمەترە. ناوی چییە؟ ناوی ڕیمە ئاریادیۆسە. ناونیشانە زانستیەکەی ئەو هێڵە ئەو خەتە کایبینن ناوی ڕیمە ئاریادۆسە. جا هەر بۆ معلوماتشان پێوتێ ریل ئەو وینە ئەو خەتانە، یان بۆ نەشڕینکی مون. بەرحاڵ 300 کیلۆمەترە شتێکە. ئێستا ڤیدیۆک ئەگەر هین بێ پیشانتانەیەم، بەس حەزەکەم چەند وێنەی تری ناسا بینن، ئەم وێنەی ببینن. ئەم وێنەی تریشیان هەر ڕێمە ئاریادیۆسە کە نزیکی 50 کیلۆمەترین کراوە، لە ناسا وەرگیراوە، لەکوێ ناسا؟ گۆدارد سپیس فلایت سنتەر، ئاریزۆنا ستیت یونیڤەرسیتی. ئەم وێنەی تایبەتە بێ. باشە ڕێمە ئاریادۆس بێنە، ئەمە هەر بۆی نەڵێم ویکیپیدیا نازانم چیەوە، سایتی ناساش لەوەش پیشانتان بەمەوە، ئەوە هێڵی پیاتوە. ئەڵێ ڕێمە ئاریادۆس about 300 کیلۆمەتر، واتە کاکە گیان 300 کیلۆمەترە براکەم. یعنی چۆن
نازم چۆن نام چی بڵێم 300 کیلۆمەتری ناویان ئاڵێن ئەمە شەقبوونی مانگە و پێوە نووسابا شەقبوون بێ بۆ 300 کیلۆمەترەی هاوار ئەبێزین نازام بڵێم چی دەی با بڕۆین ئەنجا ڤیدیۆکەیە پیشانتان بەم هێڵکاری ناسایە کە لیلینکڵن دایناوە کە لە ڕێگەی ئەپڵۆوە هێڵکاری ئەو وینەیان کردەوە ئەو خەتە بۆی بزانن چەندێکە لە دوور و مانگەوە کاتی هیتە نزیکەوە چۆن پیشانەیە خۆتان بڕیار بن ئەمە شەقبوونی مانگە فەرموسێرکەن خۆ ڤیدیۆکەتان بینی چۆنە ئەو ڤیدیۆیە لە دوورەوە کە پیشانەیە لە دوورۆ چۆنە هیچ دیارە ڕاست ناکە هیچ بێ بەسکە کامێرا نزیکە کاتەوە هەستەکەی هینێکی گەورەیە خۆتان تاقیکەنەوە بێنن ینی بە کامێرا نشتە خۆتان شتووە زۆر تاقیکەنەوە شتی بچوو گەورەکەن بە کامێرا گەورە بچووکەن بە جا ئەم دیاردەیە ئەوەی خۆشە تایبەت نییە بە مانگ لەسەر زۆربەی هەسارەکانەیە هەمینە لەسەر زۆربەی هەسارەکانەیە بۆ نمونە هەمان شت هەمان دیاردە لەسەر مەریخەیە هەمان دیاردەیە ینی هیچی نییە بڵێ ئەمە جیانە هەمان دیاردەیە لەسەر مەریخەیە کە پێوتێ مامێرز فاڵس ئەوکە بینی خەتم پیاناوە درێژایەکەی ئەفەنینەکەی واتاکەی 25 کیلۆمەترە 1200 مەتریش قوڵە هەمان دیاردەیە وەکە بینە دەستە ڕاستەوێنەکە کە لەسەر مەریخیش هەمان دیاردەیە شتێک نییە یعنی نازانم ئەمانە زۆر ئەحماقن چۆن تێیان نەگەێنێ وازان دیاردە فیزیایەکان لەسەر شوێنێک ینی یاسایەک فیزیای پێوتێ هۆمۆجێنەتی واتە گەردوون هاوشێوەیە شتێک نییە بڵێ لێرە جۆرێکی ترە لێرە جۆرەی تردا ئەمە نییە بڵێ کونێکی ڕەش لە شوێنی تر بە جۆری ئیشەکە لە شوێنی تر بە جۆری تریشەکە هەماهانگن گەردوون وەک یەکە کاڵیم وەک یەکە بۆ مانای کە یاسا فیزیایەکان وەگی ئیشەکەن مانای ڕۆژەڵات و باشوور و ڕۆژ ئاوشتی وای نییە هەسارێک بۆ هەسارەی تری نییە بابەت جێە بڵێ پێکاتی هەسارەکە شتەیە گۆڕە بام کە باسی شتێکی بۆ نمونە کاڵەی بۆ نمونە بوومە لەرزانمە تایبەت نییە بە زەوی ئەمە هەمان دیاردە لەسەر مەریخەیە لەسەر مانگەیە وابێتەوە کاری ئەمانە یاخود شۆینکینەکان کە نازان بە کوردی چێ بەداخەوە کە گرژبوونەوەی پێزیان شتێک کامە ڕوو ئێات بۆی ئەو هۆکارە جیۆلۆجیانە ئەو خەتانە دروستە بێ نازامی تر هیوادارم تێبگەن ئەمە شتێک نییە من لێرە تەنێویستە قسە لەسەر ئەو ڕسمانە بکەم پێشتر ڤیدیۆم دانا و ڤیدیۆم وەرگێڕا تایبەت بەو بابەتە کە ئەسڵەن نامی قسەی قۆڕی مانگ شەڕبووە لە ڕووی زانستی وەڵی لا چڕۆیەک وەڵێ بەڵام لە ڕووە لە تەنێویستم لەسەر ئەو وێنەیە قسەکەم کە زۆر دانرێت یانی خۆشیان نازان چیە مسڵمان لێ ناکوڵێتەوە چکار ئەسڵەن ناخوێنێتەوە ناوێت بخوێنێتەوە ناوێت تێش بکات سام ڤیدیۆ تاچیم داڵێن هەر خەڵک نەخوێنێتەوە چینەوە باوان لای بکات هەرەوە گرنگی بەلایمنەوە بەڵام ئەوی گرنگی وادارن تێبگەن کام ڕسمانە چییە لەکوێوە هاتووە سەرچاوەکەی و چەندێکیشە ینی ئایس پەیوەندییان هەیە لەگەڵ بابەتی کە عەرەبەکان هێناویانە بۆ درۆ بۆ عەرەبێکی کەری پێپەتی کوردە جاشەکەی خۆشمان جاشی ئیخوان موسلیمین و ئەردۆغان و ئەمانە یەن بەبێ ئەوەی بزانن چێ وەری ئەیگێڕن و ئەیکەن بە قۆگی گەنجی کوردە گەنجیش نەئەخوێنێتەوە نە زمان نەزانێ نە ئەگەڕێ نە فێرکراوە نازانم چی چاوەڕێکێکی اینجا ڤیدیۆیەکی زانایەکی ناسایە لە کۆتایە دایانم ئەم ڤیدیۆ باک هەرەوەنە کورد بێ بەسە جۆ لە زانە فیزیاکە بگرم زانم چیەڵێ خۆتان بڕیار بن کاتێکی خۆش. Hi, I'm Dr. David Hilmers, and I'm very happy to be here today. By way of background,
I went to the university and had earned a degree in mathematics. Later on, I got 2 graduate degrees in electrical engineering, and then was fortunate enough to be selected as a NASA astronaut. While I was at NASA, I was fortunate enough to fly on 4 shuttle missions and had a chance to look at God's creation, both looking outward towards the universe and also back to Earth to see what He has created. Later on, I retired from NASA and went on to become a physician. And where I work now is in Houston, Texas, at the Baylor College of Medicine, where I teach, do research, see patients, and support a number of medical missions abroad. I think that the proper use of science is that we must always remember that religion, since it's based on a faith in a power that we really can't comprehend, supersedes science. And I think that Scripture really states it very well when it says that faith is being sure of what we cannot see, and it's being certain of what we hope for. I think that science can help us strengthen our faith, but we need to be very careful when we see that science is trying to prove or disprove an article of our faith, because it's then that religion stops being grounded in faith and instead just simply becomes an extension of our scientific knowledge. So what we're looking at on this picture appears to be what we call a lunar rill. A lunar rill is a long, narrow depression on the moon's surface, and you might think of this as an enormous ditch or maybe a small canyon, certainly not on the scale of the Grand Canyon, for example. However, lunar rills can be very long, maybe over 100 miles in length, and they can be quite wide as well. Some of them are over a mile wide. Their depth can be several hundred feet or more, but their depth is certainly on a scale of the diameter of the moon, is a very, very small proportion of the size of the moon. Lunar geologists usually categorize lunar rills into one of 3 types depending on their shape. One type of lunar rill is called a sinuous rill, and that is one that wanders or meanders, and it's got many, many curves. A second type is called the arcuate rill, and this type of rill has a very smooth curve. The third type is called a straight or linear rill, which is, as its name implies, is very straight. Each type of lunar rill seems to have, or is thought to have, a different origin. As to the question, do these rills or similar structures exist on other planets or moons, it's thought that rills or similar structures do exist on other moons or other planets in our solar system. It's thought that the mechanism might be different than the mechanism that formed the rills on the moon. One might ask, do these rills constitute proof that the moon split at one time or the other? And it's thought that lunar rills form through volcanic activity or by shifts in fault lines, much like we have here on Earth when earthquakes form. It's thought that if there was any type of split that was sufficient to cut the moon in half, for example, that this would be an event that was so cataclysmic that would be catastrophic to the moon itself, and that its orbit would have shifted in a way that we probably would have detected this. So there's no real evidence that we have that at any time in past history that the moon actually split. Some of the main theories about how lunar rills formed are through volcanic activities, whether they're channels of lava flow that formed these meandering type of rills, or if it's through a large flow over what we call the seas of the moon that caused these rills, which would be more like the arcuate rills.
And it's finally thought that the straight reels or the linear reels were actually caused by earthquake-like activity on the moon, in which fault lines shifted and caused cracks in the moon's surface. As far as the timing of the formation of lunar reels, it's really impossible for scientists to put a precise date on the date of their formation. However, it's thought that these reels, whether they're on the moon or on other planets, formed at various points in the history of the solar system. And it probably occurred over a very long period of time based on the evidence that we have, rather than on one single event. I'm not a planetary scientist, but there is no report that I've ever seen or have heard of that states that the moon at any time in its history split into two parts. I think that as a scientist, though, we can look at the results of such an event. It would had to have been a cataclysmic or catastrophic event that would irrevocably affected the shape and the orbit of the moon. It couldn't have remained in a stable orbit if that had actually happened.